گرنگی چیرۆکە بۆ منداڵان. بێگومان دەزانن هەر یەکە لە ئێمە کۆمەڵێک چیرۆکمان لەبیرە سەرکۆ کە دایە گەورەکانمان، باوە گەورەکانمان یان شەوان کاتی نوستن بۆیان ئەگێڕاینەوە یان ئەوەی کە بە دەوری یەکەوە کۆیان ئەکردینەوە بۆیان ئەگێڕاینەوە. جا ئێستا منداڵی ئەم سەردەمە بێگومان ئەم ئەزموونە بۆی جیاوازترە. لانەی دایک و باوک بۆی بگێڕێتەوە، لانەی کاتێک ئەچێتە باخچەی منداڵان، باخچەی ساوایان، لەو کاتانەدا ئەم ئەزموونە تاقی بکرێتەوە. ئێمە ئەمانەوێت لەسەر ئەم ئەزموونە بۆ منداڵ و گرنگیەکەی قسە بکەین، لەسەر ئەوەی کە تۆ چۆن منداڵ ئاشنا بکەیت لەگەڵ ئەم دنیا جیاوازەیە کە زۆر دەوترێت سوودی هەیە بۆ منداڵ، بزانین سوودەکانی زیاتر چییە، ئەمڕۆ لەسەر سوودەکانی زیاتر چڕ ئەبینەوە، لەسەر ئەم بابەتەش ئەدوێین کە تۆ چۆن بکەیت کە ئەمە وەک هەلێکی باش وەری بگریت بۆی کە منداڵەکەت هەم وێناسازی هەم با بڵێن زهنیەت و توانای بیرکردنەوە لە مناڵەکەتا بەرفراوانتر بکەیت و هەم واشی لێ بکەیت بە ئاشناکردنی ئەم دنیای دووری بخەیتەوە لە کۆمەڵێک لە بابەتەکان کە بەداخەوە ئێستا کاری کردوتە سەر پەروەردەی منداڵان و وای کردووە کە بۆ نمونە ئیتر تۆ منداڵەکەت بێ ئایپادەکەی بێ مۆبایلەکە نەتوانێت کاتە free یەکانی بەسەر ببرێ. کاتە لەسەر ئەم بابەتە دوێن هەر بۆیە میواندارەتوی خاتوونی بەڕێز باخان جەمالمان کردووە کە بەڕێزیان مامۆستای باخچەن. خاتوو باخان زۆر زۆر بەخێر بێی سەر چاو. زۆر سوپاس بۆ بەڕێزتان، سوپاس بۆ تۆش، زۆر سوپاست دەکەم، سوپاس بۆ چاوپێکەوتنەکەتان. من ئەمەوێ لەسەر چیرۆک قسە بکەم، بێگومان بەپێی لێکۆڵینەوەی توێژەری دەروونی و کۆمەڵایەتی چیرۆک دوو بەشی هەیە، چیرۆکمان هەیە story for sleeping times واتە ئەو چیرۆکی کاتی خەوتنمان هەیە، لەگەڵ meditation stories واتە ئەم چیرۆکەیان بۆ کەسانی ئاسایی نییە، بۆ منداڵی ئاسایی نییە. Meditation story ش بۆ ئەو کەسانە ئەگەڕێتەوە کە ئەو مناڵانەن بیرکۆڵن، ئۆتیزمیان هەیە یاخود داونیان هەیە کە بە شێوەیەکی جیاوازتر ئەبێ چیرۆکەکەیان بۆ باس کرێ. بێگومان چیرۆک لە کاتی خەوتن بێ یا هەر کاتێکی کە دیاریکراو نییە، تۆ ئەبێ ئیلا بێ لە کاتی خەوتندا چیرۆک بۆ منداڵەکە بگێڕیتەوە. کاتی دیاریکراوی خۆی نییە. هەر کاتێک چێژی لێ وەرگرێ منداڵەکە بە پێی گێڕانەوە و چۆنێتی و باسکردنی چیرۆکەکە و گەیاندنی بە منداڵەکە ئەو منداڵەشی کە لە بەردەمتایە جیاوازە یانی تۆ بێ لەوە تێبگەی یانی ئەم چیرۆکە بۆ چ منداڵێک ئەگێڕیتەوە بە چ شێوازێک ئەگێڕیتەوە. زۆر باشە مامۆستا زۆر کات باسی ئەوە ئەکەین کە فێرکردنی چیرۆک یاخو خوێندنەوەی چیرۆک بۆ خۆی هونەرێکی جیاوازی ئەوێ کە تۆ مناڵ فێر بکەیت چونکە بۆ نمونە تۆ تێکستێک بەیتە بەردەم مناڵێک لەوانەیە بێزار بێ بەجێی بێڵێ وەکو کەسێکی گەورە نیە هەمیشەش وا ڕاهاتین لە مناڵیە هەمیشە حەزمان لە ڕەنگ و وێنە کردووە و ئەنجا دوایی بزانین بابەتەکە باسی چیەکا تا چەند گرنگی بەمە بدراوە جارێ چیرۆک خۆشەویست کەین ئەنجا باسی کەین بۆ مناڵ. زۆر ڕاستە زۆر زۆر تەواو قسەکەت. چیرۆک یەکەم جار ئەبێ ئێمە وا دایڕێژین کە وێنەیەک لە مێشکی مناڵەکەیا دروست بکەین یانی ناکرێ من بە یەک ستایل بە یەک tone دانیشم چیرۆکەکە بۆ منداڵەکە بگێڕمەوە ئەم شێوەیە نابێت ئەبێ یەکەم جار زۆر زۆر باشە ئەگەر تۆ وێنەیەکت لەبەردەما بێ پیشانی مناڵەکە بەی بڵێی کە ئەمە ئەم story یەیە مناڵەکە وێنەکە زیاتر گەورە ئەکا لە مێشکی خۆیا لەسەر چی لەسەر شێوازی قسەکانی تۆ یانی تۆ بۆ نمونە tone ی دەنگیش زۆر زۆر دەورە بینێ لەگەڵ وێنەکەیا یانی تۆ وێنەکەی پیشانەیەی زائیدەن tone ی دەنگەکە ناکرێ من هەر چیرۆکێ بگێڕمەوە بە یەک tone و بە دڵنیایە مناڵەکە لێم بێزارە بێت و حەزی بە چیرۆکیش ناکات. باشە ئێمە هەنێک جار ئەبینین منداڵی ئێستا تۆزێک لەوانەیە حەزی لەم بابەتە نەبێت من بە خوشکەزاکەی خۆمە ئەڵێم شانە زۆر جار دایکی هەوڵەیە تەمەنی 3 ساڵە هەوڵەیە چیرۆکی بۆ بگێڕێتەوە شەوان کاتی نووسن ئەبینی بێتاقەتە بێت بۆ نمونە ئەڵێ لای لایەکەم بۆ بڵێ یاخود ڕام شەکێنە یعنی زۆر ئەم بابەتە لانەیە بەلایەوە بابەتێکی پەسەند نەبێ. چۆن بکرێ بە قسەکەی سەرکۆ تۆ منداڵێک وای لێکەی حەزی ئەوەی بۆ دروست بێ شەوان داوای ئەوەت لێ بکا یان بۆ نمونە بێقەراریەک بنوێنێت وەک ئەوەی کە تۆ بیکەی بە خووێک لە منداڵەکە کە ئەبێ شەوان بۆی بگێڕیتەوە ئینجا ئەو بخەوێت. بەڵێ یەکەم ئەرک کە ئەکەوێتەوە سەر ئەوەی کە منداڵ حەزی لە چیرۆک بێ دایک و باوک زۆر زۆر دەورە بینێ بۆ نمونە دایک و باوک بتوانێت هونەری گوێگرتن فێری منداڵەکەی بکات لەگەڵ ئەوەشا یانی لە تەمەنی 2 ساڵیەوە تاوەکو 9 ساڵی منداڵ حەز بەو شتاکە کە تۆ فێریەکەی یانی تۆ ئەگەر دایک و باوک لەگەڵ ڕێزما ئێستا کە لایەنی ئەلیکترۆنیەکانمان ئەونە زۆر بووە مناڵەکە ئەچێتە جێگاکەی خۆی نووستنەکە مۆبایلەکەی ینە دەستی ئایپادەکەی ینە دەستی ئەمە کارێکی هەڵەیە بتوانین لە ڕێگای چیرۆکەوە مناڵ فێری هونەری گوێگرتن کەین بڕوات هەبێ ئەگەر تۆ پێش خەوتن 5 دەقە چیرۆکێکی کورت یانی زۆر درێژیش نەبێ بۆی دەردی خۆت هەڵی بێزار نەبێ مناڵەکە چیرۆکێکی کورتی بۆ بگێڕیتەوە چی ئەکا لەو کاتەیا یەکەم شت فێری هونەری گوێگرتن ئەبێ دووەم شت کە فێر ئەبێت حەز بە گرنگی پێدانی دایک و باوکەکە ئەکا یانی ئەم دایک و باوکە گرنگی بەم مناڵایان لە کاتی نووستنە ئەمە زۆر زۆر گرنگە ئیهمال ناکرێت. شتێکی کە کە مناڵ فێرەبێ بڕوا بە خۆ بوون یانی لەو چیرۆکەی کە دایک و باوکەکە بۆی ئەگێڕێتەوە فێری وشەی تازە ئەبێت زمانی پاراو ئەبێت ئەمانە گرنگە بۆ مناڵ یانی یەکەم ئەرک کە مناڵ حەز بە گۆگرتن و گێڕانەوەی چیرۆک ئەکات دایک و باوک دەورە بینێت دوای ئەوە تۆ هەر بۆی مەگێڕەوە واز لە منداڵەکە بێنە شەوێ تۆ بگێڕەوە شەوی دواتر ڕێ بە منداڵەکە بە ئەو چیرۆکەکە بۆ تۆ بگێڕێتەوە ئەمە لایەنێکی زۆر زۆر گرنگە کە منداڵەکە فێر ئەکات. زۆر کات مامۆستا مناڵەکانمان بەر لەوەی ببەینە باخچە مامۆستا بەڕێزەکانی وەکو یەکسەر گوێیان لێگرن ئەم مناڵە حەزەکات شتەکان باس کات ئەوەی کە لە ماڵەوە بۆی باس کراوە یاخو بینیوێتی باسی خوشکەکەی بۆ ئەکا باسی براکەی بۆ ئەکا باسی خۆشەویستی دایکی بۆ ئەکا ئەمە وای کردووە کە مناڵە بدوێنیت ئەم مناڵە پرسیاری لا دروست بێت ئەم مناڵە هەمیشە کە خەوی لێکەوتو بەیانی ڵەس هێ دایکە ئەی ورچەکە چی لێ هات یعنی ئەمە بەپێی جیهانی مناڵە بێت تۆ خۆت بگونجێنی لەگەڵیا چەند گرنگە گەر مناڵ ئاوا بەهرەیەکی تیا بوو زیاتر لەگەڵیا بڕۆیت زیاتر ڕێگەی بۆ بکەیتەوە کە شتی کەمتر بزانێ بە چیش؟ وێنەکانی پیشان بەی شتی لا نامۆ نەبێ شتی ترسی لێ دوورخەرەوە بە گورگەکە مەیترسێنە وەرە کەروێشکێکی پێ ئاشنا کە ئەمانە چەند ڕێگەی باشن بۆ مناڵان. ئەوە باشترین ڕێگایە بۆ ئەوەی کە منداڵەکە فێری ئەوە بێت لەو ڕێگایەوە بتوانێت کە حەز بە چیرۆکەکە بکا یانی ئێمە منداڵمان هەیە لە باخچە ڕاستە چیرۆکە گێڕینەوە بەڵام هەنێ مناڵمان هەیە لە یانی من دەسەکەم بە چیرۆکەکە ئەو پرسیاری لا دروستە من بەهرەیەکی زۆر زۆر باشە کە من ئەتوانم لە ڕێگای ئەمەوە یانی فێری ئەو منداڵانەش کەم کە شەرمیان تیایە مناڵمان هەیە زۆر زۆر زیرەکە بەڵام توانای قسەکردنی نییە نا من دایەنیم یانی گرنگی بە زیاتر بەو مناڵانەیەم کە بەهرەیان هەیە بەڵام توانای گەیاندنیان نییە ئەمە یەک ئەرکی مامۆستای باخچەیە دوو دایک و باوکە کە لە ماڵەوە بتوانێ ئەو بەهرەی کە لە منداڵەکە هەیە گەشەی پێ با لە ڕێگای وێنەوە لە ڕێگای چیرۆکەوە. یانی ڕێ بە مناڵەکە بە قسە بکە یانی هەر تۆ قسە کەر مەبە با گوێگریش بی لە کاتێکا ئەوە زۆر دەورە بینێ. کاتە پرسیاری کرد بە بڵێین دڵێکی کراوەترەوە گوێی لێ بگرە و وڵامی بەیتەوە. جا ئێستا جەنابت بە حوکمی ئەوەی کە تەبعەن ئەزموونێکی زۆرت هەیە بەرکەوتنی زۆرت هەیە لەگەڵ منداڵانە ئەو منداڵانەی کە لە ماڵەوە هەست ئەکەی چیرۆکیان بۆ گێڕیاوەتەوە لەگەڵ ئەو منداڵەی کە لەوانەیە لە لای ئێوە ئەزموونەکە خەریکە وردە وردە تاقی ئەکاتەوە و ڕووبەڕووی ئەبێتەوە ئەم دوودانە جیاوازیان چییە؟ زیاتر چی هەست ئەکەی کە فەرقیان ئەخات؟ بەڵێ جیاوازی ئەو دوو جۆرە منداڵە یەکێکە لەگەڵ ئەوەیا دایک و باوکەکە گرنگی پیاوە و چیرۆکەکەی بۆ گێڕاوەتەوە هەم کاتی ئەوەی بۆ کە منداڵەکە قسە بکات زۆر زۆر جیاوازە لەو منداڵەی کە یەکسەر چۆتە ناو جێگاکەی یانی هیچ گرنگی پێدانێکی پێ نەدراوە لەلایەن دایک و باوکەوە بە چی ئەزانین ئێمە لە باخچە کە چیرۆک بۆ منداڵەکان ئەگێڕینەوە دائیمەن کەسێکی بێدەنگە یانی من ئەبێ خۆم بیجوڵێنم بڵێم فڵان مناڵ یان قسە بکە یان وەرە چیرۆکێکم بۆ بگێڕە ئەمە زۆر زۆر دەوری هەیە یەک لەوەیە زۆر زۆر قسەی پێ بەڵام توانای گەیاندنی نییە ئەمە یانی ئەوە ئەگەیەنێت کە ئەم منداڵە بە بەردەوامی بێدەنگ بووە نەجوڵێنراوە ئێنە ئەرکی ئێمە ئەوەیە کە لێرەیە گرنگی بەو مناڵە بەین. چیرۆکێکی پێ گێڕینە بۆ نموونە کەروێشکێکمان هەبوو زۆر سپی بوو جوان بوو تووکێکی نەرمی هەبوو لە نیوەی چیرۆکەکە پرسیارێکی لێ ئەکەم یان ئەڵێم ئادەی گوڵی گیان وای لێ ئەکەم کە قسە بکا یانی جیاوازی زۆر زۆرە لەگەڵ ئەو مناڵانەی کە گوێگری چیرۆکن لەلایەن دایک و باوک و مامۆستای باخچەوە لەگەڵ ئەوەی کە گوێگر نین لە چیرۆک. زۆر باشە زۆر کات لەگەڵ وتنەوەی وانەیەکە بۆ منداڵێ یاخو فێرکردنی چیرۆکێ بۆ منداڵێ گرنگە هونەر هەبێت نواندن هەبێ لەگەڵ ئەم منداڵەیا تۆ بۆ نمونە چەنە کەسێکی گەورەیت ئەچیتە جیهانی ئەو مناڵەوە یانی بە حوکمی من خۆم ساڵێک لە باخچەیەکا مامۆستا بووم یانی بە خۆشحاڵیەوە کە مناڵەکان ئەمەنە هۆگرتە بن ئیتر خۆی لەگەڵ کارەکتەری تۆیا گونجێنێت چەند گرنگە ئەم چیرۆکە بە خۆیان بکەیت. ئەتۆ هەستە تۆ کەروێشکەکە بە قسەمان بۆ بکە هەست دەکات کە ئەو بوونی هەیە لەو شوێنەیە یانی کارەکتەر بەی بە خۆی نەک تۆ هەر شتی بۆ باس کەی ئەو مناڵە تاقەتی هەڵەچێ هەڵسێ چێتە دەرەوە یاخۆ بیر لە شتێکی کاکە هەر دەست بۆ شتێکی کا بە ئەم شێوازی جوڵە دروست کردنە تا چەند واکا وەرگرتنی چیرۆکەکە بۆ مناڵەکە ئاسانتر بکات. زۆر ڕاستە ئەوە هەر ڕێک ئەگەڕێتەوە بۆ بابەتێک کە مناڵەکە بێدەنگ نەکەین یانی خۆی خودی خۆی چیرۆکەکە بگێڕێتەوە ئەوە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی هەست بە بوونی خۆی ئەکات، هەست بە واکا کە ئیتر ئەتوانێ من پشت بە خۆی ببەستێ مناڵەکە هەر مامۆستاکە نیە یان دایک و باوکەکە نیە قسە بکا زائیدەن ئێمە شتێکی کەمان هەیە ئامۆژگاریمان هەیە ئەتوانین لە ڕێگای چیرۆکەوە بۆ نمونە مناڵەکە شتێک ئەکا لە باخچە کارێکی هەڵە ئەکا سزایەکی پەروەردەییمان هەیە من ناتوانم یەکسەر ئەو مناڵە تازە هاتۆتە باخچە وای لێ بکەم کە بێزاری بکەم ئەتوانم لە ڕێگەی چیرۆکەوە کارەکتەرەکە دروست بکەم هەمان ئەو شتە هەڵەی کە لە مناڵەکە هەیە بیکەم بە چیرۆکێک و لەسەر مناڵەکە دایڕێژمەوە بەڵام بە شێوازێکی زۆر نەرم. یانی وای لێ نەکەم حەزی لە چیرۆک نەبێ. کارێکی هەڵەیە ئەم مناڵێک هات ئەمەی کرد نابێ ئەمە دووبارە کەیتەوە لە ڕێگەی چیرۆکەوە یانی دایک و باوک هەم مامۆستای باخچە ئەتوانێت یانی مناڵ بێنێتە سەر ئەو سنوورەی کە خۆی ئەیەوێت بەڵام بە شێوازێکی نەرم. ئەمە پێم وایە دایک و باوکی زۆربەمان ئەنجامیان داوە من زۆر جار خۆم شەوان ئەگەر ئێستا مناڵ کارێکی هەڵاکا ئەمانە ڕەحمەت بێ باوکم ئام ئەزموونەی تاقی ئەکردەوە زۆر جار ورچێک هەبوو لە چیرۆکەکان یا ئەی ورچەکە فڵان شتی کرد باوکی عاجز کرد یا هین بوو یانی لە ڕێگەی ئەو چیرۆکەوە هەم بە ناخۆشیش وەری ناگریت و هەم شتەکەش دووبارە ناکەیتەوە هەڵەکە. چیت کردووە. ئێستا با بێینە سەر ئەم بابەتە کە مامۆستا باخان ئێمە هەندێک جار ئەبینین لە باخچەکانە دێن بە شێوەی نمایش ئەم چیرۆکانە بۆ منداڵەکان باس ئەکەن بە شێوەی شانۆگەرییەک تا چەند لەگەڵ ئەمای کە بەم شێوازە جیاوازەش منداڵەکان یەعنی ئەوەی کە تۆ بە کۆمەڵ بیانهێریتە ناو بابەتەکەوە تێکەڵیان بکەی خۆیان بکەی بە بەشداربووی بابەتەکان ئەم شێوازانەش ئەتوانێت هەر ئاشنایان بکات بە ئەم دنیا و سوودیان وەربگرێت ئەو منداڵانە لە چیرۆکەکان؟ بەڵێ ئێمە دوو جۆر چیرۆکمان هەیە، چیرۆکمان هەیە کە خۆمان دانیشین لە نێوی چیرۆکەکە تەواو ئەبێت پرسیار لە منداڵەکە ئەکەن ئەڵێن بزانین تا چەند گۆگری هونەری گۆگرتنەکەی باشە، چیرۆکی یەکەمان هەیە بە شێوەی بووکەڵە و بە شێوەی ئەکتەر ئەوە ئەو دوو جۆرەشمان ئەکاتە یەک ستایل، بووکەڵەکە زۆر خۆشە من tone ی دەنگم ئەگۆڕم بۆ نموونە ئەمە شتێکە کارەکتەرێکە بەکارێنم ئەمە کارەکتەرێکی کێیە لەو کاتەیا کە من tone ی دەنگەکە ئەگۆڕم مناڵەکە هەست دەکا حەز دەکا گوێی لێ بگرێ. یەکێکە وەکو ئەوەی کە خۆت ئەڵێی ئەکتەرە یانی بۆ نموونە من مناڵەکە ئەکەم بۆ نموونە یکەم بە کەروێشکێک لێرە یکەم بە جۆرەکەیەک ئەیان کەم و ئەیان دوێنم یانی conversation ێ لە بەینیانا دروست ئەکەم هەم مناڵەکەی کە چێژ وەرەگرێ هەم خۆشیان یانی فێری ئەوە بن ئەو شەرمە نەمێنێت یانی قسە بکەن یانی وایان لێکەین ڕایانی بۆ مەکتەب یانی زۆر مناڵمان هەیە ئەمەنە زیرەکە یانی هەموو بەهرەیەکی تیایە بەڵام بەداخەوە شەرمەکا لە مامۆستاکەی. دەربڕینی کەمە. بەڵێ خۆی بەداخەوە زۆر کاتیش ئەم بابەتەی ئێستا ئێمە گفتوگۆی لەسەرەکەین مامۆستا لەوانەیە تۆزێ ڕەنگدانەوەی کەم بووبێت چونکە تەکنەلۆژیا وای کردووە چەنە سوودی ئەمەنە زیانی پێ بەخشیوین ئێستا لەناو خێزانەکانمان لە کەسوکاری خۆمانەوە بیگرە مناڵ ئەونەی مۆبایل و ئایپادەکەی بەدەستەوەیە قەت نەمانبینی گۆڤارێکی چیرۆکی بەدەستەوە بێ کە هەر بڕۆ لە سەرای سلێمانی کە کتێب فرۆشەکانە بینی نوسراوە بە هەزار دینار بەڵام دایک و باوکەکە ئەڕوا لەبەرەوەی یاریەکەی دابەزانوە 5000ی بۆیە بە کارتێک یارەکەی بۆ بکاتەوە چەند گرنگە مامۆستا ئێوە لە ڕێگەی خۆتانەوە لە ڕێی باخچەکانەوە لە ڕێی ئامۆژگاریەکانەوە دایک و باوک هۆشیار کەنەوە لەوەی کە با خۆشەویستی چیرۆک خوێندنەوە هەبێ بۆ مناڵ با وا بکەین مناڵەکانمان لەگەڵ وێنەوە خوێندنەوەی ئاشنایان نەبێ و تۆزێ دوورکەونە ناڵێین واز لە تەکنەلۆژیا بێنن وەڵای لە ئایپادەکەش ئەگەر گۆڤاریش نەکرێت توانی دایبزڵێنی application هەیە کە چیرۆکی تیایە تۆزێ دوورکەونەوە لەو بابەتانە و خوو بەنە ئەم چیرۆکانە. ڕاستە ئێمە پێشتر ئاماژەمان بەوە وتمان لایەنی ئەلیکترۆنی مناڵی زۆر زۆر تەمبەڵ کردووە یانی وای لێ کردووە ئێستا گەشەی مێشکی کردۆتە دواوە ئەمەنە گوێی لە ڤیدۆ گرتووە ئەوەنە تەرکیزی کردۆتە سەر ڤیدۆکان قسە ناکات ئەمە چیە بۆ ئەوە ئەمە وای لێکا گەشەی مێشکی ئەباتە دواوە جۆرێک لە ئۆتیزم دروست ئەکات. ئەمە زۆر زۆر کارێکی هەڵەیە من پێشتریش ئاماژەم پیاوە لەگەڵ دایک و باوکیشا زۆر زۆر قسە ئەکەین ئێمە لە باخچە هەفتانە ئێمە داوا لە مناڵەکە ئەکەین خۆی چیرۆکێک بێنێ یانی خۆی چی حەز لێیە بیێنێ بۆ باخچە ئێمە هاوبەشی پێکەین لەگەڵ مناڵەکانا ئەوە کارێکی زۆر زۆر گرنگە یانی دەردی خۆت ئەڵێی لایەنە ئەلیکترۆنیەکە زۆر زاڵ بووە بەسەریا یەکەم شتیش دایک و باوک زۆر دەوەرە بین یانی کات دانێ قەیچێکە من ناڵێم ئایپادەکەی لێ بسەنە بەڵام نیو سەعاتی بۆ دانێ سەعاتێکی بۆ دانێ فێری تایمی بکە یانی تۆ ئەمە کاتی چیرۆکە کاتی خەوتنە لێی مەگرەوە چونکە مناڵ لەوانەیە بەوە ڕق دروست بکا زیاتر حەزی لەو شتە بێ کە ئەیەوێت. زۆر کاتیش هەوڵەدرێ لە نێو باخچەکانا کار لەسەر ئەوە بکرێ کە وەکو سیستەم چیرۆکێک بۆ مناڵێ باسەکەی ئەڵێ بەیانی تۆ ئێمە هەموومان چاوەڕێی تۆ ئەکەین تۆ بێیتە ئێرە چیرۆکەکەمان بۆ باس کەی یانی ئەمە وا ئەکات بەرپرسیارێتی ئەخەیتە بەردەم ئەو مناڵە ئەم مناڵە پرسیار لای دروست ئەبێ مێشکی ئەکەوێتە کار ئەچێتەوە لای دایکی باسی ئەکا باوکی من چی بکەم چۆن ئەمە باس کەم چۆن ئەوە بکەم هەست ئەکەی مناڵە متمانەی لا دروست ئەبێ ئەمە تا چەند کاری لای. ئەوە کاریگەری زۆر زۆر گرنگیە لەبەرئەوەی تۆ مناڵەکە بە فکرێکی جیاوازەوە نێریتەوە بۆ ماڵەوە هەم لای دایک و باوکی هەست بەوە ئەکا کە من بەیانی چیرۆکەکە خوێنمەوە خۆی ئامادە ئەکا یانی بڕوا بە خۆی ئەکات وشەی تازە فێرە بێت کراوەترە بێت لەگەڵ مناڵەکانا ئەوە زۆر زۆر گرنگە ئێمە ئەو سیستەمە پەیڕەو ئەکەین بۆ نمونە لە هەفتەکە ڕۆژێکمان ناوە بە مناڵەکان چیرۆکێکی تایبەت ئێنێ پێشتر ئاماژە بە مناڵە ئەمن ئەم چیرۆکەم هێناوە دوای خۆی ئیخوێنێتەوە بۆ مناڵەکان بە شێوەیەکی ئیتر خۆی چۆن حەز بکا بەو شێوازە. جیاوازی نەکردن بۆ نمونە زۆر کات کچەکانمان زۆر بێدەنگن شەرمەکەن تۆ هەوڵ بەیت ئەم هاوسەنگیە ڕابگریت ئەوەی کەی بە کوڕەکان بیشێی بە کچەکان لەم بەینەیا. بتوانی هاوسەنگیە دروست کەی کە ئەوانیش قسە بکەن ئەمە تا چەند پەیڕەو ئەوە زۆر زۆر گرنگە ئێمە ئێستا کە ئەکتەرەکان دانین کچێک و کوڕێک دانین ئەوە پەیڕەو ناکەین بڵێین ئیلا کچێک و کچێک نا ئەوە کارێکی هەڵەیە چونکە تۆ ئەو شەرمە هەر ئێڵیتەوە لە باخچەوە هەتا گاتە قۆناغی زانکۆ نا ئێمە کارەکتەرەکە کچێک دروست دەکەین جارێ وامان لێ کردووە خۆمان یانی کێشەمان نەبووە لە ستۆریا لە گێڕانەوەکە خۆمان دانیشتین و ڕاکشاوین ئەو جوڵەیەمان کردووە کە پێویستمان کردووە یانی بۆ مناڵەکە یانی ئیتر ئەبێ خۆت کە کاتێ چیرۆک ئەگێڕیتەوە بێیتە ئەو تەمەنەی مناڵەکە. شتێکی کەش زۆر گرنگە کاتێ تۆ تۆ چیرۆک بۆ مناڵ ئەگێڕیتەوە هەوڵ بە face to face بێ یانی با دەمچاو لە ڕووی دەمچاو نەبێ وا نەبێ تۆ بەرز بیت و مناڵەکە لە ئاستێکی نزما بێ ئەمە بێتاقەتێکە حەزی پێ نەکا واز لە مناڵیش بێنە یانی کە چیرۆک ئەگێڕیتەوە چی ئەکا با بیکا یانی ڕاکشێت قاچێ جوڵێنێ نا ئاوا مەی هینی مەکە توونی مەکە بڵێ تۆ ئیلا بێ ئاوا دانیشی من چیرۆکە بۆ گێڕمەوە ئەوە نابێت. زۆر زۆر سپاست دەکەین. دەست خۆش مامۆستا سپاس. خۆشحاڵ بووم زۆر سپاس. سپاس بۆ زانیاریە جوانەکانت.